بۆچی یوتوبەرەکان زۆر جار شمەکە گرانبەهاکانیان لەناو دەبن؟ ئایا تەنها بەهۆی بینەرەکانیانەوە لە یوتوب ئەو پارانە قازانج دەکەن؟ بۆچی ئۆتۆمبیلەکانیان دەتەقێننەوە؟ ڕاستی چیرۆکی یوتوبەرەکان لەندێک لە گرتە ڤیدیۆیەکاندا دەیبینین کە یوتوبەرەکان ئۆتۆمبیلەکانیان لە ناوچەیەکی چۆڵەوانیدا بەجێ دەهێڵن، پاشان بەنزینی پێدا دەکەن، گڕی تێبەر دەدەن و لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی دەکەنەوە، یاخود بە TNT یان بە هەر جۆرێک لە جۆرەکانی تەقینەوە ئۆتۆمبیلەکانیان دەتەقێننەوە. لە جیهانێکی تریشدا کە هەمووان کاریگەرن بە بڵاوکردنەوەی ناو تۆڕە کۆمەڵایەتیەکان، کاتەکانیان بە سەیرکردنی ئەو ڤیدیۆیانە بەسەر دەبن. بێگومان ئەوەش هەلێکی باشە بۆیان کە چەندین ڤیدیۆی سەرنجڕاکێش بڵاو بکەنەوە بۆ ئەوەی ببنە خاوەنی هەزارەها دۆلار. ئەمەش بووەتە پیشەیەک و مانگانە بەهۆیەوە پارەیەکی پێپەیدا دەکەن. ماوە ماوە ڤیدیۆکانیان بڵاو دەکەنەوە. هەندێکیان پەیوەندیان بە وشتانەوە هەیە کە لە ڕووداوەکانی ڕۆژدایە. هەندێکی تریشتیان ڤیدیۆی سەرنجڕاکێشی وەک سوتاندنی ئۆتۆمبیلە گرانبەهاکان و سوتاندنی خانووە گرانبەهاکان و تەقاندنەوەی ئۆتۆمبیلەکانیان خۆیان دەبینێتەوە. ڕاستییەکەش لێرەدایە کە ئەوان سوود لەو ڤیدیۆیانە وەردەگرن بۆ پەیداکردنی پارە. بۆ نمونە یوتوبەرێکی بەناوبانگی ڕووسی بە ناوی میخائیل لە یەکێک لە ڤیدیۆکانیدا هەستا بە سوتاندنی ئۆتۆمبیلەکەی کە نرخی 170,000 دۆلار بوو. بەهۆیەشەوە ڤیدیۆکەی ملیۆنەها بینەری بەدەستێنا. بێگومان بەهۆی ئەو بینەرانەشەوە ملیۆنەها دۆلار قازانجی کرد. بەڵام ئەوە تەنها سوود نەبوو کە ئەو لەو ڤیدیۆیە بەدەستی هێنا، بەڵکو هەندێک لە کۆمپانیەکانی ئۆتۆمبیل بانگهێشتیان کرد بۆ ئەوەی ئۆتۆمبیلێکی پێ ببەخشن لە بەرامبەرەوەی چەند ڤیدیۆیەکیان پێوە بکات. ئەم هەلاش تەنها تایبەت نییە بە میخائیل، بەڵکو زۆرێک تر لە یوتوبەرەکان سەرقاڵی ئەو جۆرە کارانەن. هەندێکیان لەگەڵ براندێکی جیهانی ڕێک دەکەون و هەندێک ڕیکلام بۆ بەرهەمێکیان دەکەن. بەو شێوەیەش قازانجەکەی زۆر لەوە زیاتر دەبێت کە تەنها لە بینەرەکانی یوتوبەوە دەستی دەکەوێت. کۆتا جوڵەش کە لەو شێوەیە بێ و ئەنجام درابێت تەقاندنەوەی ئۆتۆمبیلێکی تێسلا بوو لەلایەن یوتوبەرێکەوە.